ئەمە داستانی لەدایکبوونی بزاوێکە، داستانێک لە نەگوتراوەکانی شۆڕشێک، داستان و مێژووی کەسانێک کە جیهان وەک ئەوان کەمی بەخۆوە بینیوە، داستانی هێز و ئیرادە و قەڵایەک بۆ ئازادی نیشتیمان، داستانی قوربانیدان و کۆڵنەدانی پشت بە پشتی سەرکردەکانی بارزان و یاوەرانیان، شۆڕشگێڕانێکی بێهاوتا و ئازا کە بە خۆڕاگریان توانیان قەڵەمی مێژوو بۆ تۆماری شکستی یەک لە دوای یەکی دوژمنانی داگیرکەر بجوڵێنن. ئەم داستانانە سەفەرێکن بۆ زیاتر ئاشنابوون بە شۆڕش و نەبەردیەکانی بەردەوامی بزاوی بارزان. بەهاری ساڵی 1932 لە عێراقی بێ سەروەری و ژێردەستی بێگانەدا سەرەڕای پاڵپشتی تەواوی ئیدارەی بریتانیا بۆ حکوومەتی عێراق پەرەسەندنی ناکۆچی و چالاکێ سەربازیەکانی سوپای هەردوو دەوڵەت دژی جوڵانەوەی بارزانیەکان دەسەڵاتدارانی سەربازی عێراق گەیشتنە ئەو بڕوایەی کە ئینگلیز بە ئەنقەست درێژە بە شەڕ دەدات و هاوڕا لە گەڵیان سیاسی و پەرلەمانتارانی عێراقیش بە تایبەتی بەرهەڵسکارە ناسیۆنالیستەکان ئەم دروشمەیان دەگوتەوە کە ئینگلیز نەوتی تازەی دۆزیوەتەوە عێراق بەجێ ناهێڵێت، بۆیە لە هەوڵدایە جوڵانەوە کوردیەکان بە تایبەتی جوڵانەوەی بارزان بکاتە پاساوی مانەوەیان لە عێراق. لە بەرامبەردا ڕابەرایەتی و بەرەنگاربوونەوەی بیرمەندانەی شێخ ئەحمەدی بارزان دژی داگیرکاران و بە تایبەتی دوای نەبەردیەکانی ڕابردوو لە هەمویان گرنگتر داستانەکانی بەرقی بەگ و دۆڵاڤاژێ شێخی کردبووە جێی متمانەی تەواوی هۆزەکانی ناوچەکە و بە چاوی پێشەوە سەیریان دەکرد. دوای شکستەکەی مانجی ئاداری هێزی دای لە دۆڵاڤاژێ لەسەر دەستی شۆڕشگەڕانی لەشکری بارزان بە فەرماندەیی مەلا مستەفای بارزانی هێزەکانی حکوومەت لە هەردوو بەرەی ئاکرێ و باڵندا و ئامێدیش نەیان توانی پێشڕەوی بکەن. لە ئەنجامی شەڕ و پێکدادان لەو دوو بەرەیەدا هەر یەک لە ئیسماعیل هەسنی و یونس عەبدوڕەحمان بارزانی شەهید بوون و 25 هاووڵاتی تریش لە گوندی وڵات ژێری لەلایەن سەدیقاغای هۆرەماریەوە بە دیلگیران و ڕادەستی حکوومەت کرا. دوای سەرکەوتنە یەک لە دوای یەکەکانی لەشکری شۆڕشگێڕی بارزان سوپا شەڕی بەرەیی ڕاگرت و تەنیا لە ڕێگەی فڕۆکەوە بە یارمەتی هێزی ئاسمانی مەلیکی بریتانی بۆردومانی گوندەکانی بارزانی دەکرد. دوا بە دوای ئەوەی سوپای عێراقی بە یارمەتی بەریتانیا تووشی گورزێکی کوشندە هاتن لە هەرسێ ئەو قۆڵەی کە حکوومەتی عێراقی بریاری هەبوو دەست بە سەردەڤەری بارزاندا بگرێتن، ئیتر باڵەفڕی بەریتانی بە شێوەیەکی کردەیی هاتنە ناو بابەتەکە تا ئەو کاتەی یەکێ لە فڕۆکەکان لە باشووری ناوچەی شێروان دەکەوێتە خوارەوە کە فڕۆکەوانەکەی بریتی بوو لە جی وێلز و یاریدەرەکەشی جی ڤانس. ئەو دوانە بەدیلی دەکەونە دەست شۆڕژێڕانی بارزان. لە یەکێک لە بەرپەرشدانەوەکان مەلا مستەفای بارزانی ڕووداوەکە بەم جۆرە دەگەڕێتەوە. لە ڕۆژی 27 نیسانی ساڵی 1932 لەگەڵ مەفرەزەیەکی جەنگاوەرەکان لە ڕووباری ڕووکوچکی مەلەمان دەکرد کە لەلایەن چەند فڕۆکەی بریتانیاوە پەلامار درای. ئێمەش بەو چەکەی دەستمان تەقەمان کرد و یەکێکیان بەرکەوت و گڕی تێبەر.
ئەم بچوو بنداین بە دەبینی بە خواستن و کۆڵێکینە بەتەوێت وتەوە تایۆرەیە بنزکۆ تایۆرەیە زۆر ئازەڵام زۆر ماکینە وە لێرە بوو ئەم تۆتی نەسا بچووکە ئەم تۆتی نەسا بارد پێدۆن پشتن و کۆڵمە قودەرێک هەویشیمە پێکی نەتبێ ئەبێ داشتۆ تۆڕنجۆڕە بجە تایۆرەی هەوت بوو شار بوو لێرە لەوەی شێر بوون چەمە شێر بوون مەلە مستەفەوەی شار بووم لاشکریش دیادا بوو بین تایۆرە هۆ تایۆرە هەوێتە تایۆرێک لۆی ڕووکچکی هەوێتە تایۆرە هۆ داشتۆ تۆڕنجۆڕە کرد بیرمانیا هو بەلێن مەڤادگیرەوە ئێتکەڤن ڤادگیرەوە ئەم جۆرە 45 لیرۆنی هۆتێڤە خزمێن مەڤادگیرەوە ئێتکەڤن بجە ئەم کچکە بوون دۆینە سەر تۆ گوڤایە پێ بکرد تایۆرێنە بنزەکۆ تایۆرەیە بۆبێ منیش بوو بۆبێ من تانکۆوی پانزینە ئینۆ بوو من دیت بوو بێ دوایێ گیانم تێتێکۆ ئەم لیرۆنی هۆتێڤە خیشکە من وادە گوتی خودێ ئەڤە بۆبێ منی یا تانکۆ پانزینە نەهەداهاتە نەکرد گیانمە تێتکردن زێداتریش بێ دوای چلۆ چێست و سێکۆ ئەم چوو بوونەوە مەزوریۆ ئەو تانکە برد نزۆ کێ برد بازر بوو نەخۆ هەمەوە فڕۆکەوان و چاودێرەکەی بە ناچاری لە نێوان گوندەکانی شێروان و چەمێ بە چەتر خۆیان خستە خوارەوە ناردمان تاکو و هەردووکیان گرتن و هێنایانن و بردمان نەلای شێخ ئەحمەدی برا گەورەمان شێخ فەرمانی کرد ئازار نەدرێن و جێگای حەسانەوەیان بۆ دابین بکرێت و بەڕێزەوە مامەڵەیان لەگەڵدا بکرێت هاوکات حکوومەت و ئیدارەی بریتانیا لە عێراقی لەم بابەتە ئاگادار کرد و داوای دوکتۆر و زمانزانێکی کرد تاکو برینی فڕۆکەوانەکە چارەسەر بکەن بریتانیاش لە پاش ئەو هەموو کۆمەڵکوژەی لە ناوچەی بارزان کردبووی بۆ پاراستنی گیانی دوو فڕۆکەوانەکەی بڕیاریدا هێرشە ئاسمانیەکانی بوەستێنێ هەفتەیەک دواتر و لە ڕێکەوتی سێی ماییس لەلایەن بریتانیاوە کاپتن هۆڵت سکرتێری کاروباری ڕۆژهەڵات لە باڵوێزخانەکەیان لەگەڵ دوکتۆرێک ڕەوانەی لای شێخ ئەحمەد بارزانی کران و بوون بە میوانی شێخ شێخ ئەحمەد ئەمەی بە دەرفەت زانی و بە تێر و تەسەلی باسی ئەو زوڵم و داگیرکاریە زۆرە ملیەی کرد کە بەرامبەر بارزانیەکان دەکرێت و توانی بە سەلماندنی ڕاستیەکان سەرنجی هۆڵت ڕابکێشێت بەناوبژیوانی هۆڵت هێرشەکانی حکوومەتی عێراقیش ڕاگیران و بۆ گەیشتن بە ڕێگە چارەیەکی ڕەزامەندانە بۆ ئەوەی کۆتایی بە گشت ناکۆچیەکان بهێندرێت بڕیاردرا دەست با وتووێژ بکرێت لە یەکەم هەنگاودا شێخ داوای کرد ئەو 25 دی لە بارزانیانە کە ماوەیەک پێشتر بەدەستی کەلحی ڕێکانی و سەدیقی هۆرەماری لە گوندی وەلاتژێری نزیک بەرەی باڵندە لە ئامێدی دەستگیر کرابوون و لە بەندی حکوومەتدا بوون لە بەرامبەر ئەو دوو فڕۆکەوانە ئازاد بکرێن لە ڕێکەوتی 5 مایس هۆڵت گەڕایەوە هەولێر و وەک وەفایە بۆ ڕێز و مامەڵە تایبەتەکەی بارزانیەکان بەرامبەر خۆی و دوو فڕۆکەوانەکە بەڵێنەکەی بەجێگەیاند و هەر 25 دیلەکەی ئازاد کرد و بەڕێزەوە بۆ لای شێخ ئەحمەدی بارزانی بەڕێکردن و بڕیاردرا شەڕ بۆ ماوەی 2 هەفتە ڕابگیرێت لە هەمان کاتدا حکوومەت ڕەزامەندی خۆی نیشاندا بۆ گەڕانەوەی شێخ و یاوەرانی بۆ سەرگوندی بارزان بە مەرجی بێدەنگی و چەکدانان و هەروەها نیشتەجێبوونی کوڕەکانی شێخانی بارزان لە بەغدا وەک بارمتە بۆ کبکردنی جوڵانەوەکەیان مەرجی دیکەشەوە بوو وەک پلانی بەهێزکردنی دەسەڵاتی خۆجێیی و سەربازی چەندین بنکەی پۆلیس لە شوێنە استراتیژیەکانی ناوچەی بارزان دابمەزرێندرێت کە وەک چاوەڕوان دەکرا لەلایەن شێخی بارزانەوە جێگای قبولکردن نەبوو. دوایی سەرنەکەوتنی دانوستانەکان و ملنەدانی شێخ ئەحمەد بۆ داواکاریە نالۆژیکیەکانی حکوومەت و سوپای ئینگلیز، حاکمی سیاسی ئینگلیز و عێراق گەیشتنەوە بڕوایی کە بارزان بە حکمی شوێنی جوگرافی و سەرکردایەتیەکی ژیر و
فەرماندە مەیدانیە بەهێزەکانی جەنگاوەرانی ئازایەوە خەڵایەکی قایمە لەو توانایەدان کە بەرپەرچی هەموو دەست درێژیەکان بدەن و قەوارەکەیان بپارێزن. بۆیە جارێکی تر بۆردوانی فڕۆکە بە شێوەیەکی ڕەشۆکی بۆ سەر گوندەکانی بارزان دەستی پێکردن. ئەم جارە لەلایەن هێزی ئاسمانیەوە بۆمبی کاتی بەکارهێنرا کە بۆ هۆی گیان لە دەستدانی چەندین مناڵی بێتاوەر. شەڕەکە بەردەوام بوو تا ساڵی 32. هێزی ئاسمانی بەریتانی کەوتە بمبارانکردنی دێهاتەکان و بە تەرکیز زیاتر لەسەر خودی گوندی بارزان بۆ یەکەم جار بوو کە بمبای تەوقیت فڕێ بدرێت. دوسێ بمبای تەوقیتیان لە گوندی بارزاندا خەڵکەکە ئەو سەردەمە زۆریان نەیاندەزانی فڕۆکە چیە تاکو بزانن بمبای تەوقیت چیە. ژن و منداڵ ئەو زۆر لە دەوری بمباکان کوو ببوونەوە جارێک نیوەی شەو تەقریباً جیلێکی منداڵ ئیبادە بوون. حکوومەت بۆ خۆ دەرخستن هەوڵیدا هێزەکانی خۆی بنێرێتە ئەو گوندانەی لەلایەن شۆڕژگەڕەکانەوە چۆڵ کراون. کاتێک هێزەکانی حکوومەت گەیشتن لەلایەن دوو هێزی لەشکری بارزانەوە بە فەرماندەیی وەلیبەگ و خەلیل خۆشەوی گەمارۆدران. حکوومەت ناچار بوو بۆ ڕزگارکردنی هێزە گەمارۆدراوەکەی داوای یارمەتی لە هێزی ئاسمانی بریتانی بکات و بە ناچاری داوای ناو بژیوانی لە شێخ نورەدین بریفکانیەوە بکات کە دانوستان لەگەڵ بارزانیەکان ڕێک بخات تاکو بە ئاشتی ملکەچی بۆ حکوومەت ڕابگەین. شێخ نورەدین هاتە لایەی شێخ ئەحمەد لە بارزان و هەواڵیدا کە متەسەڕیف و حاکمی سیاسی ئینگلیز ڕازین دێنە ناوچەی بارزان بە مەرجێک لە گوندی هۆستانی نزیک لە فەوجی بلێ کۆ ببنەوە و شێخ ئەحمەد تەنها بە 3 پاسەوانەوە ئامادەبێت. شێخ ئەحمەد وەڵامی دانەوە کە بڕوای بە ئینگلیز نییە و دەبێ کۆبوونەوە دوور لە فەوجی بلێ بێت و ئەگەر بە مەرجەکانی ڕازی نەبن ئەوە گفتوگۆ نابێت و ئامادەن درێژە بە جەنگ و بەرگری بدەن. شێخی بریفکانیەکان گوتی: ئەی سەماحەتی شێخ، هەست و سۆزم لەگەڵ ئێوێ، بەڵام تێن ناگەم چۆن دەتوانن بەرهەڵستی ئینگلیز بکەن کە نیوەی گۆی زەوی بەدەستەوەیە وێرانمانەکەن. با ئەمری واقع قبوڵ بکەین و چاوەڕوانی کاری خوددا بین. شێخ ئەحمەدی بارزانی لە وەڵامدا گوتی: من سوپاسی ئەم هەستە پیرۆزەتان دەکەم و گومانم لە نیەتپاچی و ڕازگۆیی ئێوە نییە، بەڵام ئەگەر ڕازیش بن بەگەڕانەوەمان بۆ بارزان و چەچیش دابنین، ئەوان هەمان دوژمنی پێشووتری خاک و ئاینمانن، بۆیە هەرگیز لێمان قبول ناکەن ڕای خۆمان لەسەر مافەکانمان دەرببڕین. دەزانم بە هۆزێکی بچووکی وەک بارزان بەرهەڵستی هێز و تووڕەیی ئینگلیزەکان ناکرێ کە ڕۆژ لەلایەکی سنووری خاکەکەی هەڵدێت و لەلایەکەی تریش ئاوا دەبێ، بەڵام ژیان بریتیە لە وەستانەوە بە شەرەفەوە. من دەمەوێ خوددا لێم ڕازی بێت و ئەوەم بەسە کە قەڵەمی مێژوو بنووسێت ئێمە بەم توانستە کەمەی خۆمان بەگەشت ئیمپریالیزمی ئینگلیز و بەکرێگیراوەکانی چوینەوە و سەرمان دانەنەوەند. ئەوان دەتوانن دەرمان بکەن، بمان کوژن و گوندەکانمان بسووتێنن، بەڵام ناتوانن بمانکەنە لایەنگری خۆیان. هەموو ئەم قسانە وەک خۆی بۆ ئینگلیزەکان بجێڕەوە. ئێمەی بارزانیەکان لە بەرامبەریان دەوەستین، ئەمە بڕیاری ئێمەیە و لی پەشیمان نین. لە بەرامبەر ئەو قسە و هەڵوێستە جددی و مەبدەئیانەی شێخ ئەحمەد لە پێناو کوردایەتی، شەیخی بریفکانی بە گریانەوە هەستایە سەر پێ و گوتی: لەکانی دڵەوە نزا دەکەم خوددا پیرۆستان بکات و سەر بکەون
بۆ گەیاندنی پەیامە مێژوویەکەی شێخ ئەحمەدیش ناوچەی بارزانی بەرەو مووسڵ بەجێهێشت. ئارامی ناوچەی بارزان کاتی بوو. وەک هەمیشە عێراق و هاوپەیمانەکانی لە جیاتی درێژە پێدان بە گفتوگۆکان پەنایان بردەبەر هێز و ناوچەی بارزان دووبارە بۆوە بە شەڕگە. ئەمجارە هێرش بۆ سەر گوندە ئارامەکانیش دەستی پێکرد. سێبەر و تارمایی هەر مرۆڤێک جا چ چەکدار و چ بێچەک، چ منداڵ و چ پیر، تەنانەت ئاژەڵ و مەڕ و ماڵاتیش بەرچاویان بکەوتایە بە قومبەلە یان بە چەک دەیان کوشت و گوندەکان دەسووتێنران تا ڕادەیەک لە قوربانیانی سڤیل لە قوربانیانی مەیدانەکانی شەڕ زۆر زیاتر بوو. بردومانە چڕ و بەردەوامەکانی حکوومەت و بریتانیا بوونە هۆی ئەوەی بارزانیەکان بۆ خۆڕزگارکردن لەو بارودۆخە بیر لە چارەسەرێک بکەنەوە. بۆ ئەم مەبەستە شێخ ئەحمەد بارزانی لە ئەنجامی چەند کۆبوونەوەیەک لەگەڵ گەورە پیاوانی هۆزەکەی بڕیاریاندا ئەگەر نەیان توانی بەرامبەر گەورەترین هێزی ئیمپریالیزمی ئەو سەردەمە کە نیوەی جیهانی بە چۆکدا هێنابوو بەرگری بکەن، ئەوە ڕوو لە یەکێک لە وڵاتەکانی ئێران یان تورکیا بکەن. دوایی پەیوەندی پێوەکردنی وڵاتی تورکیا ئامادەیی خۆی دەرخست بۆ وەرگرتنی بارزانیەکان بەو مەرجەی چەکەکانیان ڕادەست بکەن. لە سەرەتاکانی مانگی حوزەیران خێزانە بارزانیەکان لە ڕێگای چیای شیرینەوە کە دەکەوێتە نێوان شێروان و بارزان بەرەو سنووری تورکیا کەوتنە ڕێ. پاش خڕبوونەوەیان لە دۆڵی زیتێ لە سەر سنوور، شێخ ئەحمەد فەرمانی کرد بە چەشنێکی ڕێک و پێک و نهێنی بکشێنەوە و بە جۆرێک کە کەمترین ژمارەی خێزان مەترسیان لەسەر بێت بچنە ناو خاکی تورکیاوە. شێخ ئەحمەد بەشێک لە هێزە شەڕکارەکانی بۆ پاراستنی خێزانەکان تەرخان کرد تا لە پەڕینەوەیان دڵنیابن. تاقمێک چەکداریش کە ژمارەیان لە نێوان 200 بۆ 300 کەس بوو بە چەکی زیادەوە و بە فەرماندەیی خەلیل خۆشەوی و ئەحمەد نادر و عەبدوڵڵا کرکەمۆیی و حەسەن حەمەدەمین وەک هێزی فریاکەوتن لەسەر سنوور بمێنەوە، بە تایبەتی لە ناو گوندەکانی گەردیان کە لە دەسەڵاتی میری و سەربازی دوور بوون، بۆیە مانەوەیان لەم گوندانە بۆ تورکیا بە مەترسی هەژمار نەدەکرا. ئەو خێزانانەش مەترسیان لەسەر نییە بمێننەوە و ژیانی ئاسایی خۆیان بەڕێوە ببەن و ژمارەیەک چەکی کۆنیان بدرێتێ تاوەکو وەکو زەمانەتێکی گیانی بیدەن بە حکوومەت، چونکە هەر شوێنێک بارزانیەکان بەجێیان دەهێشت سوپا داگیری دەکرد. سوپای عێراق دوای پشت ڕاستکردنی بڕیاری کشانەوەی بارزانیەکان و بە پێی ئەزمونیان لە زیانەکانی ڕابردوویان بەدەستی شۆڕش گێڕانی لەشکری بارزانەوە شادیان تێکەوت کە لە مەترسیەکی گەورە ڕزگاریان بووە. جا بۆ ئەوەی وا پیشان بدەن بەهێز بارزانیەکانیان ناچار بە بەجێهێشتنی عێراق کردووە، هێزەکانیان لە ناوچەکە خستە ژوورە. لە ڕێکەوتی 12 حوزەیرانی 1932 لە هێڵی باڵندە ئامێدی دەستەی پۆڵ بە هاوکاری کەلحێڕێکانی و جاشەکانی ویستیان لە زەی گەورە بپەڕنەوە و بچنە ناوچەی بارزان تاکو و گوندەکانی مزۆری داگیر و تاڵان بکەن. بەڵام هێزە دەستکەرەوەکەی مەحەممەد سەدیق بارزانی پێشیان پێگرتن و هێزی پۆڵ بە زیانێکی زۆر تێکشکا و پیلانەکەیان پوچەڵ کرایە. لە بەرەی مێرگە سووریش ڕۆژی 15 حوزەیران هێزی دای ڕەوانەی شێروان کرد تاکو بە هەر جۆرێک بێت خێزانەکان بگرێ کە دەرەنجامەکەی کۆمەڵکوژی یان بە بارمتە گیران دەبوو. ڕۆژانی 19 و 20 هەمان مانگ هێرشی ئاسمانی و زەمینی لە دەربەندی دۆڵی زیتی دەستی پێکرد. خێزانەکان بە ڕۆژ پەنایان دەبەردەبەر ئەشکەوتە بچووکەکان و ژێردار و بەردەکان بۆ ئەوەی لە بۆردومانەکان پارێزراو بن و بە شەو بەرە و چارەنووسی بەدەست خوا سپاردوو جوڵەیان دەکرد. پاش نزیکبوونەوەی هێزی دای ئەحمەد نادر و دەستەکەی کە ژمارەیان بە خۆیەوە تەنها 15 کەس بوو بە چەکی دەست و
هەڵبەت شارەزایی لە ناوچەکە و ئیرادە و فیداکاری هێرشیان بردە سەر دوژمن. سەرۆک مەسعود بارزانی لە کتێبی بارزانی و بزوتنەوەی ڕزگاری خوازی کوردیدا ئەم شەڕە بە مەیدانداری زێت دەناسێنێت و بە شاکار و سەرسوڕهێنەر وەستفی دەکات و دەڵێت لە بارزانی باوکم کە دەیوت سوپاویستی لای ڕۆژهەڵاتی دۆڵی زێت بگرێ و بەمەش هەموو خێزانەکان دەکەوتنە بەردەستی. بۆیە پێشڕەوی کرد تا لە ئامانجەکەی نزیک بوو. کاتێ گوێمان لە قرمژنی شەستیر و تفەن بوو، زانیمان شەڕ دەستی پێکردووە. هەڵەمان کرد بگەینە فریای ئەحمەد نادر و هاوڵان. بەڵام پێش ئەوەی ئێمە بگەینێ، شەڕ بە سەرکەوتنی کورد و سەرپانکردنەوەی دوژمن کۆتایی هاتبوو. کاتێ ئێمە گەیشتینە لوتکەی چیا، هێزی دژمنمان بینی بە پەلە پرۆزێ ڕادەکەن. ئەحمەد نادر و هاوڵانیمان بینی بە ساغ و سەلامەتی بەدوایانەوە. ڕاوەستاین تا تەقە کۆتایی هات. جاچوون بۆ لێکۆڵینەوەی زیانەکانی سوپا. 75 کەلاکمان دۆسیەوە، 75 پارچە چەکمان هەڵگرتەوە. داستانەکەی دۆڵی زێت تاقیکردنەوەیەکی تری بێ ئاکامی هێزی دای سوپای عێراق بوو. ئەگەرچی بە کەرەستە و چک و چۆڵ بەهێزتر بوون، بەڵام بە ترسێکی زۆری کە لە بارزانیەکان لە دڵیان نیشتە بوو، جارێکی تریش دەستەی 200 کەسی دای پاش بەجێهێشتنی دەیان لاشە شکستێکی گەورەی خوارد. لە پشت هەموو ئەو ڕوودا و سەرکەوتنە یەک لە دوای یەکانە ویست و ئیرادەی شێخانی بارزان و جەنگاوەرانیان بوو کە بۆ زیاتر لە سەدەیەک بارزانی کردوتە جێگەی داڵدەدانی هەموو ئەوانەی لە جوڵانەوە کوردیەکاندا لە هەموو پارچەکانی کوردستانی ستەم لێکرا و بەشدار بوو. سەرنجام لە ڕێکەوتی 22 حوزەیران شێخ ئەحمەد بارزانی دەربازی نێوخاچی تورکیا بوو. دوای دوورخستنەوەی شێخ ئەحمەد بارزانی بۆ ئەنقەرە، مەلا مستەفا بارزانی هەرچی سەرپەرشتی خێزانە ئاوارەکانی کەوتاستۆ. بە مەینەتیەکی زۆرەوە توانی خێزانەکان بگەێنێتە شەمزینان و تا بەهاری ساڵی 1933 لە نێو گەردیەکان مانەوە. هەڵوێستە جددی و مەبدەئی و خۆنەویستانەی شێخانی بارزان لە پێناو و کۆردایەتی بۆ سەرەتای دوورخستنەوەیان لە زێدی خۆیان بۆ تورکیا، دواتر مووسڵ، بەغدا، ناسریە و حلە، کەرکووک، سلێمانی، هەتا گەڕانەوەیان نزیکەی 10 ساڵی پڕ ئازار و ئەشکەنجە و هەژاری پێچوو.